ئەم کاتتان باش خوێندکارانی بەڕێز، هیوادارم ساغ و سەلامەت بن. وەک لای بەڕێزتان ئاشکرایە کەوانەی پەروەردەی وەرزش وەک وانەیەکی گشتگیر لە هەموو کۆلێجەکانی زانکۆی سلێمانی دەخوێنرێت. منیش کە ناوم دکتۆر هاوکار سالار ئەحمەدە، وەک مامۆستای وانەی پەروەردەی وەرزش دیاری کراوم کە ئەم وانەیە بڵێمەوە بە بەڕێزتان. وانەی یەکەمی ئەمڕۆمان دەربارەی پەروەردەی وەرزش دەبێت، زاراوەکانی وەرزش و سوودەکانی. پێش ئەوەی دەست بکەین بە وانەی یەکەمی ئەمڕۆ، حەز دەکەم ئەوە بە جەنابتان بڵێم کە هەریەک لە ئێوەی بەڕێز وەرزشی کردووە یان بیستوێتی یان تەماشای کردووە لە هەواڵ و پەیچەکان. بەڵام ئەوەی گرنگە ئێمە وەک مامۆستایەکی ئەکادیمی و ئێوەی بەڕێز وەک خوێندکاری زانکۆ بە شێوەیەکی ئەکادیمیانە و زانستیانە بڕوانینە وانەی پەروەردەی وەرزش. پێش ئەوەی بچینە ناوەڕۆکی پەروەردەی وەرزش دەبێت بزانین وەرزش چییە. سەرەتا دەبێت پێناسەی وەرزش بکەین کە بریتیە لە هەموو جۆرە پێشبڕکێیەکی چالاکی وەرزشی یان یاریەکان دەگرێتەوە کە مەبەست لێی بەکارهێنان یان بەردەوامبوون یان باشترکردنی توانای جەستەیی و کارامەییەکانە بۆ تام و چێژبەرگرتنی بەشداربووان و ئامادەبووانە، یان ئەو مەشق و ڕاهێنان و چالاکیە وەرزشیانەیە کە مەبەست لێی جوان ڕاگرتنی لەشە یان پارێزگاریکردن و باشترکردنی باری تەندروستی و جەستەیە. ئێستا دەبێت مانای هەندێک لە زاراوەرزشیەکان بزانین و پێناسیان بکەین. زاراوەکان زۆرن لە وەرزشدا، بەڵام ئەوەی کە بنەڕەتین بریتین لە فیزیکال ئیدوکەیشن بە واتای پەروەردەی جەستەیی یان پەروەردەی وەرزش دێت. فیزیکال ئەکتیڤیتی واتە چالاکی وەرزشی. ئێکسەرسایز ترینینگ واتە ڕاهێنان و مەشقکردن. فیزیکال فیتنس واتە لێهاتووی جەستەیی. زانستی وەرزشی یان زانستی ڕاهێنان پێی دەوترێت سپۆرت ساینس یان ئەکسەرسایز ساینس. ئەوەی کە ناسراوە لە کۆلێجەکانی وەرزش ئەو بە شێوەیەکی ئەکادمی پێی دەوترێت فیزیکال ئیدوکەیشن یان PE واتە پەروەردەی جەستەیی، بە مانای پەروەردەکردنی جەستا بە شێوەیەکی باش و تەندروست، وهەروەها پێشی دەوترێت پەروەردەی وەرزشی. لە بنەڕەتداوە لە مێژوودا پەروەردەی جەستەیی یان پەروەردەی وەرزش جەختی دەکردە سەر بەرنامەی فێرکردن و پەروەردەکردنی منداڵان و گەنجان لە کەشوهەوای قوتابخانە. بەڵام لە ئەمڕۆدا پەروەردەی جەستەیی پێناسە دەکرێت بە پرۆسەی پەروەردەکردن بە بەکارهێنانی چالاکی وەرزشی لە ڕێگەی یارمەتیدانی هەر کەسەیە بۆ بەدەستهێنانی کارامە و لێهاتووی جەستەیی و زانیاری و هەوڵدان بۆ پێشخستنی کە دەبێتە هۆی پەرەسەندن و باشترکردنی توانای کەسەکان. نابێت لێ تێکچوون یان سەر لێشێوان هەبێت لە نێوان زاراوەی چالاکی وەرزشی لەگەڵ زاراوەی ڕاهێنان و مەشقکردن و دەبێت جیا بکرێنەوە. زاراوەکانی چالاکی وەرزشی یان چالاکی جەستەیی و ڕاهێنان و مەشقکردن. زاراوەی فیزیکال ئەکتیڤیتی بە واتای چالاکی وەرزشی یان چالاکی جەستەیی دێ، واتە هەر جوڵەیەکی لەش یان جەستە کە بەرهەم دێت لە ڕێگەی گروژبوونی ماسوولکەی ئێسکەوە و پێویست بە وزە بکات. بە واتایەکی دیکەی تر، هەر جوڵەیەک کە ئەنجام بدرێت بۆ یەک جار یان چەند جارێک پێی دەوترێت چالاکی جەستەیی یان چالاکی وەرزشی. ئەمەش بریتیە لە ئەنجامدانی چالاکیەکان لە کاتی ئیش و کار و یاریدا یان ئەنجامدانی کاری ماڵەوە یان چالاکی وەرزشی بۆ سەربردنی کاتێکی خۆش. بەڵام زاراوەی ترینینگ ئەکسەرسایز بە مانای ڕاهێنان و مەشقکردن دێت کە بەشێکی گەورەیە لە وەرزش کە پلاندانان و داڕشتنی دەوێت و چەند جارێک جۆڵەی جەستە دووبارە دەکرێتەوە بۆ باشترکردن و بەردەوامبوونی پێکهاتەکانی لێهاتووی جەستەیی. بۆ نمونە، دەتەوێت ماسوولکەی سنگ بەهێز بکەیت، پێویستە مەشق و ڕاهێنان بۆ ماسوولکەکانی سنگ بکەیت. ئەمەش بە چەند جارێک دەبێت مەشق و ڕاهێنان ئەنجام بدەیت و دووباری بکەیتەوە، واتە ڕۆژانە مەشق و ڕاهێنان دەکەیت بۆ پێشخستنی ئەو یاریە یان ئەو بەشەی لەش کە دەتەوێت پێشی بخەیت. لەم وێنەی خوارەوە دیارە کە ڕاهێنان و مەشقکردن دەکرێت لە کات یاری تۆپی پێدا بۆ پێشخستنی کارامەیی یاری تۆپی پێ، ئەوەش ڕۆشتن بە تۆپەوە و مراوەکردن. هەروەها دەتوانین بڵین ئەو چالاکیە جەستانەی ئەنجام دەدرێت بەشێکن لە مەشق و ڕاهێنان، چونکە لە کاتی مەشق و ڕاهێناندا تۆ چالاکی جەستەی ئەنجام دەدەیت. لە وەرزشدا دوو جۆر چالاکی یان وەرزشمان هەیە. یاریەتاکەکان ئەو یاریانن کە بە تاک ئەنجام دەدرێت، وەکو یاری گۆڕەپان و مەیدان، ڕاکردن و بازدان و هەڵدان و تا دوایی. و هەروەها ئەو یاریانەی کە بە کۆمەڵ ئەنجام دەدرێت، وەکو یاری تۆپی پێ یان تۆپی باسکە یان بالا یان تۆپی دەست یان تۆپی پێی فوتساڵ.
زاراوەیەکی وەرزشی تر کە پێی دەڵێن فیزیکال فتنس واتە لێهاتووی جەستەیی کە پێناسەکەی بریتیە لە توانای تاکە کەسی بۆ ئەنجامدانی چالاکی جەستەیی هەبێ بوونی کێشە لە ماسوولکەوت و ئەندامەکانی فسیۆلۆژی وەک هەناسەدان. بە مانایەکی تر لێهاتووی جەستەیی واتە توانای سیستەمەکانی لەش کە کار بکەن پێکەوە بە شێوەیەکی کاریگەر بۆ ئەوەی ئیشوکاری ڕۆژانە ئەنجام بدەیت بە تەندروستیەکی باش و توانایەکی چالاکەوە. بە شێوەیەکی گشتی هەموو زاراوەکانی وەرزش وەکو جۆڵەی وەرزش، تەندروستی و پێگەیاندنی جەستە ئەمانە هەمووی لە زانستی وەرزشی باسی لێوە کراوە بە ناوی زانستی وەرزشی. زانستی وەرزشی زانستی ڕاهێنان یان پێی دەوترێت زانست و پزیشکی وەرزشی. پێناسەی زانستی وەرزشی بریتیە لەو لێکۆڵینەوە و خوێندنەوانەی کە چۆن بە شێوەیەکی تەندروستی لەشی مرۆڤ کار دەکات لە کاتی ڕاهێناندا و چۆن مەشق و چالاکی وەرزشی کە توانا و تەندروستی ئەو کەسەی وەرزش ئەنجام دەدات پێش بخات لە خانەیەکی لەشەوە بۆ تەواوی جەستە و لەش. تۆژینەوە و لێکۆڵینەوەی زانستی وەرزشی پەیوەندی یان لێکدانی چەند بوارێکی وەرزشی دەبێت لە فسیۆلۆژیای وەرزش و سایکۆلۆژیای وەرزش و توێکاری و بایۆمیکانیک و زانستی زیندەوەرزانی شیمیایی و بایۆکینێتیک و چەند زانستێکی تر. زانستی وەرزشی بە تەواوەتی باسی مەشق و ڕاهێنان و ڕاکردن لە نێو یاریگاکان ناکا بە تەنها، بەڵکو باسی خوێندنەوە و لێکۆڵینەوەی لەشی مرۆڤە لە کاتی ئەنجامدانی چالاکی وەرزشی و چۆنێتی کاریگەری و ئیش و کاری ماسوولکەیە لە کاتی ئەنجامدانی وەرزشدا. زانایانی وەرزش بە شێوەیەکی بەرچاو ڕۆڵێکی باڵایان هەیە لە وەرزشی هاوچەرخ کە کار دەکەن لەگەڵ وەرزشەوانان و ڕاهێنەران و ناوبژیوانان بۆ یارمەتیدانیان مەبەستی پێشخستن و باشترکردنی توانای وەرزشی و دڵنیاییکردنیان لە بەشداربوون لە پێشبڕکێ وەرزشیەکان بە ئەزموونێکی باش. لە لایەکی ترەوە ئێمە ڕوبەڕووی زیادبوونی ئاستی قەڵەبی و جەستەیەکی ناچالاک لە کۆمەلگا دەبینەوە و نەخۆشی تەندروستی لە هزر و مێشکدا لە گەورەکان و منداڵان زیاد دەکا کە جینی گەرانیە. زانستی ڕاهێنان ڕۆڵێکی گەورە دەبینێت بۆ تێگەیشتن لەو کێشە و گرفتانە و چارەسەری شیا و پێشکەش دەکا بەمەبەستی بەرزکردنەوەی جەستەیەکی چالاک و تەندروست ئەوەش لە ڕێی ئەنجامدانی چالاکی وەرزشی بە شێوەیەکی زانستی. خوێندکارانی بەڕێز، وەک ئاماژەمان پێکرد پێشتر زانستی وەرزشی بریتیە لە چەندەها زانست، بەڵام سێ زانستی سەرەکی هەیە لەو زانستی وەرزشی ئەوانش بریتین لە فسیۆلۆژیای وەرزش، بایۆمیکانیکی وەرزش، سایکۆلۆژیای وەرزش. فسیۆلۆژیای وەرزش لەخێکی زیندەوەرزانیە کە مامەڵە لەگەڵ کاری ئاسایی ئۆرگانیزمە زیندۆکان و بەشەکانی دەکات. خوێندنەوە و شیکردنەوەی لەش و جەستەی مرۆڤ لە کاردانەوەی مەشق و ڕاهێناندا. ئەو کاردانەوانە بریتین لە گۆڕانی میتابۆلیزم و کار و چالاکی بەشەکانی فسیۆلۆژیای لەش وەک دڵ و سیەکان و ماسوولکە و پێکاتەکانی گۆڕان لە خانە و واتا دوایی. زاراوەی سایکۆلۆژیای وەرزش یان دەروونناسی. سایکۆلۆژیای وەرزش بریتیە لە ڕسوکەوتی مرۆڤ لە کاتی مەشق و ڕاهێناندا و چۆن ئەمە پەیوەندی هەیە بە تەندروستیانەوە، یان ئەو زانستەیە کە خوێندنەوە و لێکۆڵینەوە دەکات لە هۆش و هزری مرۆڤ و کارەکانی بە تایبەتی ئەوەی کاریگەری هەیە بەسەر ڕەفتار و هەڵسوکەوتی مرۆڤ لە چارچێوەیەکی دیاریکراودا. بەڵام زاراوەی بایۆمیکانیکی وەرزش یان بایۆمیکانیک خوێندنەوە و لێکۆڵینەوە لە چۆنێتی کاری سیستەمی ئێسک و ماسوولکە دەکات لە کاتی ئەنجامدانی چالاکی وەرزشی. بە مانایەکی تر باسی گۆشەی جوڵەی لەشی مرۆڤ یان وەرزشکار دەکات لە کاتی ئەنجامدانی جوڵە و چالاکی وەرزشی و چیکردنەوە و دواتر ڕاستکردنەوەی گۆشەی جوڵەکە دەکات تاکو بە شێوەیەکی زانستی و بە هێزێکی کەمتر کار و چالاکیەکانی ئەنجام بدات. و لە زانستی وەرزشی چەند زانستێکی تر هەیە کە زۆر گرنگن، وەکو فسیۆلۆژیای دەمار، بایۆکیمیاوی، توێکاری، سیستەمی بەرگری لەش و چەند زانستێکی تر و هەتا دوایی. چالاکی وەرزشی و گۆڕانکاری لە لەشی مرۆڤدا. با بزانین لە کاتی ئەنجامدانی مەشق و ڕاهێنانی وەرزشی یان چالاکی جەستەیی چی ڕوودەدا لە لەشی مرۆڤدا لە گۆڕانکاری فسیۆلۆجیەکان وەک کۆندامی دڵ و هەناسەدان و ماسوولکە و کۆندامەکانی تر. با سەیری نمونەیەک بکەین بە ڤیدیۆ بۆ ئەوەی باشتر لێی تێبگەین. Regular physical activity can lower your risk of heart and circulatory disease by 35%. When you are active, the heat produced by your muscles increases your body temperature, making you feel warmer. Your heart starts to beat faster,
pumping more blood to the muscles you are using. Your heart is also a muscle. If you are active regularly, it gets bigger and stronger. Your muscles are working harder, so they need more oxygen. You start to breathe faster so your blood can pick up more oxygen from your lungs. Your lungs work harder to make this happen. Once your blood has picked up oxygen, it moves to the muscles you are using, giving them the extra oxygen they need. If you are active regularly, more capillaries grow in the muscles you've been working. This is one reason why activity starts to feel easier over time. Getting active is great for people with diabetes. If you have type 2 diabetes, you have too much glucose in your blood, probably because you don't have enough insulin. Physical activity helps you use the insulin you do have. It also helps your cells use glucose, even when there is no insulin. Regular physical activity can improve your memory and attention span. Over time, the bit of the brain involved in memory and learning seems to get bigger. Long-term physical activity leads to a lower resting heart rate and lower blood pressure. This helps cut your risk of heart and circulatory disease. And there are more reasons to smile. When you're active, your brain produces chemicals called endorphins. These reduce feelings of pain and make you feel more positive. Getting active cuts down on stress hormones, reducing anxiety. Combine activity with a balanced diet and you'll help yourself reach and maintain a healthy weight. Aim for 150 minutes of moderate intensity activity per week. Try to be active every day. دوای ئەوەی زاراوەکانی وەرزشمان پێناسە کرد و وەزانیمان پەروەردەی وەرزش چی دەگرێتەوە، ئێستا باسی گرنگی و سوودی وەرزش دەکەین. سوودی وەرزش لە ڕووی جەستەیی و لەشدا: یەکەم، پارێزگاریکردن لە لێهاتووی جەستەیی و لەشێکی جوان و باش بە کێشێکی تەندروستی باش. ڕووکەشی جەستە و لەش باشتر و جوانتر دەکات کە وای لێ دێت هەموو شتەکان سروشتی دەبن و دوورکەوتنەوە لە نەشتەرگەری جوانکاری، واتە دروستکردنی لەشێکی ڕێک و پێک و تەندروست و بەهێز. دووەم، وەرزش بە دوورت دەکات لە زیادبوونی کێش و نەخۆشیەکانی ئێسک وەک کەمپتەوی ئێسک و چەمانەوەی بڕبڕەی پشت و بنیاتنان و هێشتنەوە و درێژکردنەوەی تەندروستی ئێسک و ماسوولکە و وەرزش ماسوولکەکان بەهێزت دەکات. وەرزش تەمەنی پیری دوا دەخات، واتە لە تەمەنی پیری بە تەمەنێکی تر دەرت دەخات. سوودی وەرزش لە ڕووی تەندروستی و فسیۆلۆجیدا: یەکەم، دوورکەوتنەوە لە نەخۆشیە خوشندەکان و کەمکردنی مەترسی نەخۆشیەکانی دڵ، نەخۆشی شەکرە، توشبوون بە نەخۆشی ژێرپەنجە و چەند نەخۆشیێکی تر. باشترکردنی سیستەمی کۆئەندامی دڵ و هەناسەدان، نێشتنی کۆلێسترۆلی زیانبەخش لە لەشی مرۆڤدا. سیستەمی بەرگری لەش بەهێز دەکات لە لەشی مرۆڤدا. سوتاندنی بڕێکی باش لە کالۆری لە لەش و ناهێڵێت بگۆڕدرێ بۆ چەوری. بەرەنگاربوونەوەی نەخۆشیەکانی فشاری خوێن و شەکرە. ئەنجامدانی چالاکی وەرزشی ئیش لەسەر زیادکردنی خانەکانی ماسوولکە دەکات لە بەکارهێنانی ئۆکسجین و بەمەش ڕێژەی ناردنی خوێن لە دڵەوە بۆ ماسوولکەکان زیاد دەکات بەهۆی پێداویستی لە ئەنجامدانی وەک چالاکی وەرزشی کە دەبێتە هۆی فراوانکردنی بۆری خوێن. سوودی وەرزش لە ڕووی سایکۆلۆجیەوە: یەکەم، لایەنی دەرونی بەرەو باشبوون دەبات بەسەربردنی کاتێکی خۆش و وەرگرتنی تام و چێژ لە کاتی چالاکی وەرزشی، وازکردن بە ئارامی لە دوای چالاکی وەرزشی. هەروەها وەرزش یارمەتی لە لەش دەدات بۆ ڕژاندنی مادەی کیمیاوی کە مەزاج و لایەنی دەرونی مرۆڤ باشتر دەکات. زیادکردنی متمانە بە خۆبوون: وەرزش توشبوون بە نەخۆشی دەرونی جۆراوجۆر کەم دەکاتەوە و هەروەها توانای کۆنتڕۆڵ و زاڵبوون بەسەر خەمۆکی و دڵڕاوکیەی هەیە. وەرزش لایەنی هزر و مێش کارا دەکات و زیرەکی تاکە کەسی بەرز دەکاتەوە. وەرزش چالاکی میمۆری مێش بەرز دەکاتەوە و بەهێزتری دەکات و هێزی سەرنجدان و بیرتیژی باشتر دەکات. یارمەتی دەدات کە خەوتن باشتر بێت و هەست بە پشووی دەرونی بکات. زاناکان ئەوەیان سەلماندووە کە چالاکی وەرزشی دەتوانێت دڵڕاوکێ و خەوزڕاندن ڕێک بکاتەوە. سوودی وەرزش لە ڕووی کۆمەڵایەتیەوە:
ئەنجامدانی چالاکی وەرزشی بە شێوەیەکی کۆمەڵ لەگەڵ برادەر و برا و خێزان و خزم و دۆست بەمەش لایەنی کۆمەڵایەتی و خۆشەویستی و برایەتی بەهێز دەکات. وەرزش و چالاکی وەرزشی دەستکەوتی باشی دەبێت لە سیفەتە جوانەکانی مرۆڤ، وەک سەبەرگرتن و هاوکاری و متمانە بەخۆبوون و بەدەستهێنانی گیانی وەرزشی و لێبوردن و خۆشەویستی. وەرزش دوورت دەکات لە کردەوە خراپەکان وەک جگەرەکێشان و شوێنی خواردنەوە کحولیەکان و مادە بێهۆشبەرەکان. گرنگی و سوودی وەرزش لە کاتی ئەنجامدانی چالاکی. لێرەش حەزم کرد نمونەیەکتان پیشان بدەم بە ڤیدیۆ لەسەر سوودەکانی وەرزش. Have you ever wondered what happens to your body when you start exercising? The changes to your body physique, muscles, the mind, and the heart? Well, in this video, we are going to explore just that. They say exercise is like taking a magical pill for your brain. And if there were ever a drug that could do for your health everything that exercise can, it would likely be the most valuable pharmaceutical ever developed. So why is exercise so good for us? One of the core habits practiced by the most successful people is, well, you guessed it, exercising. Have you ever wondered why? In his book The Power of Habit, Charles Duhigg talks about what are known as keystone habits. These are the habits that, if practiced, developed, and applied, influence change in every aspect of our lives. Exercising is a keystone habit, which is why anyone looking to develop self-discipline regularly goes to the gym or does some form of exercise. So we all know the physical benefits of exercise, right? You look better, you lose weight, you become lean, you gain muscle, and generally, you become fit. These changes are easily observable by the naked eye. However, the benefits of exercising aren't just skin deep. Most people who exercise will observe that they're happier, more motivated, and less depressed. This is why exercise has been described as the miracle drug and has been recommended as a treatment for depression, insomnia, memory loss, Alzheimer's, and Parkinson's disease, among others. The reason for this is that the body naturally produces hormones while exercising, and these hormones are serotonin, endorphins, and a protein known as brain-derived neurotrophic factor. Each of these hormones in their own way helps reduce stress levels, lifts someone's mood, aids in better sleep, improves learning, and also leads to increased confidence. When you start exercising, especially for the first time or after a long break, you'll feel more alert and energized because ramping up your heart rate means a boost in overall flow and oxygen to the brain. This releases a special brain cell called dopamine, which is responsible for motivation. If you've ever felt tired or lazy and don't feel like doing anything, that's because you're experiencing a dopamine deficit. Dopamine is responsible for our motivation and attention, and it's responsible for the feeling of satisfaction when we accomplish something. It makes you want to do things, and it reassures you that the thing was worth doing. So if you're experiencing a dopamine deficit, you can find it hard to get things done, because you're not getting enough fulfillments to justify doing them. But whenever you exercise, you directly increase the amount of dopamine in your blood, and instead of feeling tired and worn out, you suddenly feel motivated and energized. We'll talk more about this later, but first let's look at the physical effects of exercise. The physical effects of exercise may not be observed within a few weeks of working out. Chances are, even after a month of working out, there will be little visible results. However, throughout the period of time you are working out and exercising, biological changes take place, whether you can see them or not. For a start, a few weeks after starting a cardio routine, you will notice that you have increased energy due to a rise in metabolism and mitochondria. One of the biggest misconceptions of exercise is that exercise causes weight loss. No, exercise doesn't cause weight loss. It causes muscle gain. And since muscle have mitochondria, and mitochondria burn energy. Mitochondria are parts of your cells that convert carbs, fat, and proteins into fuel that your muscles use to do their job. After 6 to 8 weeks, research has shown that people can increase their mitochondria by up to 50%. With more mitochondria in your cells, you will notice a change in your fitness. For instance, you can easily climb flights of stairs that would have previously left you feeling like you just ran a half marathon. After a month or so, your muscles will start to grow and get stronger. While this might not be obviously visible, you will feel the strength in your muscles when you work out. Here, the increase in metabolism is even higher. Muscle cells need a lot of energy, which means they burn a lot of calories. In fact, they burn more calories than fat cells, even when you're not exercising. So the time you spend working out reaps benefits long after you stop working out.
This means you can literally slouch on your couch watching TV or Netflix and still be burning fat. Although, take this with a grain of salt. According to the US National Science of Medicine, if you consistently keep exercising after a period of 6 months, mainly concentrating on cardio, you can expect a 20% increase in your overall VO2 max. VO2 max is often used as a fitness indicator. It measures the rate at which your body can transport oxygen to your muscles for fuel. So basically, a higher VO2 max means you should be able to run faster and longer in a shorter time span. So a 20% increase in your VO2 max should mean that you can run about 20% further in the same amount of time. So this means that if you can run a mile in 10 minutes, a 20% increase in your VO2 max should mean that you can now run 1.2 miles in a 10-minute period, or 1 mile in about 8 minutes. Finally, regular exercise increases the size of your heart and eventually strengthens it. When exercising, your heart rate increases and pumps more blood than it normally would. In the process, the muscles in your heart are strengthened, which reduces the chance of getting a heart attack. This usually happens after about 6 months of regularly working out, right about the same time the physical effects of exercise are easily visible. Some of the physical effects that might not be visible include an increase in blood supply to the brain. The brain thus works more efficiently, and this leads to better focus when doing activities. Furthermore, exercising promotes the development of new brain cells, which improve learning and memory. Also, during exercise, endorphins are released to counter any stress you might be feeling. Though inaccurate, endorphins are famously known as feel-good hormones, and so when they are released into your body, your mood is lifted and you get a sense of happiness. Ultimately, any stress you may be experiencing prior to exercise is alleviated. And so when you consistently work out, your body gets a regular supply of endorphins and dopamine, hence leaving you supercharged and energized to take on the day. Another positive effect of exercising on your brain is that you get better sleep. The path leading to better sleep and reduced insomnia through exercise cannot be accurately traced. However, restlessness in sleep is usually caused by depression and anxiety. Exercising serves to reduce depressive symptoms and anxiety through the release of endorphins and dopamine. These result in the symptoms of insomnia being negated, and hence you should get better sleep. Additionally, when one works out just before going to bed, the temperature drop experienced after exercise could help one fall asleep. Also, exercising in the afternoon or early evenings can result in better sleep as well. Our bodies operate on a biological clock called a circadian rhythm, and since insomnia is caused by a skewed circadian rhythm, exercise can help fix our biological clock, resulting in better sleep as well. In the short run, exercising lifts your mood because of the release of endorphins and moderate levels of serotonin. The constant release of these hormones makes you feel good about yourself and happy, which amazingly also increases your confidence. How amazing is that? This is because as you exercise, even without seeing any physical results at the beginning, you get a better body feel of yourself. By making the decision to get healthier and proactively trying to get fit and in shape, you become proud and feel great and awesome about yourself, and hence resulting in the confidence boost. Ultimately, when physical changes can be seen, your confidence explodes. And in fact, some people have attested exercise to single-handedly changing their life and mentality towards life in general. Exercise gives you a renewed sense of worth. It makes you feel great and happy about yourself. It improves your confidence to the level that you will finally have the courage to ask out that girl you always liked. It can and will improve your grades. It can also save you money by cutting down on trips to the hospital every now and then, and also on money spent buying prescription drugs. So exercising is clearly good for our physical and mental health, and by exercising for just 3 hours a week consistently, in all probability you're going to live longer than you otherwise would, and that longer life will likely feel more happy and fulfilling. Thank you guys so much for watching. جۆرەکانی یاریەکان دەکرێنە دوو جۆرەوە: یاریە تاکەکان، یاریە بە کۆمەڵەکان. یاریە تاکەکان ئەو یاریانن کە بە تاک ئەنجام دەدرێت، وەکو یاری تێنس، یاری تۆپی سەرمێز، یاری گۆڵف، یاری بۆکسین، کیک بۆکسین، مەلەوانی، جیمناستیک، زۆرانبازی، بادمێنتن، پاسکیل سواری، بەرزکردنەوەی قۆساوی، یاری گۆڕەپان و مەیدان و چەندەها یاری تر. وەک لە وێنەی خوارەوە دەیبینین، یاری تۆپی سەربێز و ڕاکردنی 100 مەتری و 200 مەتری و بازی درێژە. زۆرێک لە ئێمە یاری گۆڕەپان و مەیدانی ئەنجام داوە و بەشداریمان کردووە لە قۆناغەکانی خوێندن، وەکو قۆناغی سەرەتایی و ناوەندی و دواناوەندی. وەک ئاشکرایە چالاکیەکانی گۆڕەپان و مەیدان بریتین لە ڕاکردن و بازدان و هەڵدانەکان. ڕاکردن وەک ڕاکردنی 100 مەتری و 200 مەتری و 400 مەتری و
1500 متری و ڕاکردنی ماوە درێژەکان و ڕاکردنی بەریدە و بازدانەکان وەکو بازدانی درێژ و بازدانی بەرز و هەڵدانەکان وەک هەڵدانی دیسک هەڵدانی ڕم هەڵدانی قورسایی ئەم هەموو یاریانە پێی دەوترێت یاریتاکەکان بە مانایەکی تر ئەو یاریانەی کە سەرکەوتن و بەدەستهێنانی نازاوەکان بە هەوڵی تاکە کەسی بەدەست دێت یاریە بە کۆمەڵەکان یان یاری جەماعی یان بە ئینگلیزی پێی دەوترێت تیم سپۆرت وەکو یاری تۆپی پێ یاری تۆپی پێ فوتساڵ تۆپی باسکە تۆپی بالە یاری تۆپی دەست ئەو یاریانن کە بە کۆمەڵ ئەنجام دەدرێت وەک دەبینە لە وێنەی خوارەوە یاری تۆپی پێ و یاری تۆپی بالەیە کە بە کۆمەڵ ئەنجام دەدرێت و سەرکەوتن و بەدەستهێنانی نازناو بە کۆمەڵ واتە جەماعی بەدەست دێت واتە یاریکردنی بە شێوەیەکی کۆمەڵ لەگەڵ تۆپ کە بە زمانی ئینگلیزی پێی دەوترێت تیم وۆرک واتە یاریکردن بە کۆمەڵ یان کاری تیمی یان کارکردن پێکەوە جۆرەکانی وەرزشەوانان یان پۆلێنکردنی وەرزشەوانیان یان ئەو کەسانی کە وەرزش دەکەن ئەو خەڵکی وەرزش دەکات دوو جۆرن جۆرێکیان بریتین لەو کەسانەی وەرزش دەکەن بۆ خۆشی خۆیان یان بۆ پارێزگاری تەندروستی خۆیان یان جوانکردنی لەش و پارێزگاری تەندروستیان جۆرێکی تریان بریتێ لەو کەسانەی وەرزش دەکەن بۆ بەدەستهێنانی نازناو بۆ بەدەستهێنانی لانی دارایی کە پێیان دەوترێت پرۆفشناڵ چ لە یاریزانان یان ناوبژیوانان یان وەرزشکارانی یاریەکە تاکەکان وەکو ڕاکەری 100 مەتری و 200 مەتری و ماوە درێژەکان یان بۆکسێنەر یان یاریانی کە بە تاک ئەنجام دەدەوە گیاییکە و بۆکسیان و زۆرانبازی و هەتا دوایی بەڵام لە ڕووی پراکتیکیەوە ئەو کەسانی وەرزش ئەنجام دەدەن دەتوانین پۆلێنیان بکەین بۆ سێ جۆرەوە جۆری یەکەم ئەو کەسانەی چالاکی وەرزشی یان وەرزش دەکەن بۆ خۆشی خۆیان واتە بەسەربردنی کاتێکی خۆش بۆ نمونە بە ڕۆژ یان بە ئێواران یان شەوان کۆ دەبنەوە بۆ ئەنجامدانی یاریەکی ودی و بەسەربردنی کاتێکی خۆش کە بە شێوەیەکی گشتی گوێ نادەن بە پلان و زانستی ڕاهێنان و زانستی وەرزشی جۆری دووەم ئەو کەسانەی چالاکی وەرزشی یان مەشق و ڕاهێنان دەکەن بۆ بەهێزکردنی لەشیان یان بۆ پارێزگاریکردن لە لەشێکی تەندروست و لەش ساغ ئەو کەسانن کە ڕۆژانە مەشق ئەنجام دەدەن لە پارک و جیمەکاندا بۆ پەرەپێدانی توانای لەشیان یان بۆ پارێزگاریکردن لە تەندروستیان ئەمەش پێویستی بە چاودێری هەیە لە زانستی ڕاهێناندا جۆری سێیەم ئەو کەسانەی چالاکی وەرزشی یان وەرزش یان مەشق و ڕاهێنان ئەنجام دەدەن بۆ بەدەستهێنانی نازناو یان بەشداریکردن لە پێشبڕکێ وەرزشیەکان لە هەر یاریەک بێت بۆ نمونە چ لە یاری تۆپی پێ یان چ لە یاری بۆکسێن بێ ئەمەش زۆر جار ئەو وەرزشکارانە دەگرێتەوە کە لایەنەکاندا مەشق دەکەن بە شێوەیەکی گشتی جۆری یەکەم خەڵکانێکن گوێ بە زانستی وەرزشی نادەن و زۆر جار تووشی پێکانی قورس دەبن چونکە وەرزش دەکەن بە بێ بنەمایەکی زانستی بەڵام جۆری دووەم و سێیەم شێوەیەکی زانستی ڕاهێنان ڕەچاو دەکەن و کاری لەسەر دەکەن لە زانستی وەرزشی بۆیە ئێمە کاتێ وەرزش ئەنجام دەدەین دەبێت بزانین لە چ جۆرێکین و دڵنیام کە جۆری دووەم کە لە ڕووی پراکتیکیەوە ئاماژەمان پێکرد گونجاوترینە بۆ ئێمە ئەوەش بۆ بەسەربردنی کاتێکی خۆش و بۆ مەبەستی تەندروستی و بەهێزکردنی ماچولکە و جوانڕاگرتنی لەشمانە پوختە باسی پەروەردەی وەرزشمان کرد کە بریتیە لە ئەنجامدانی چالاکی وەرزشی و جوڵەی لەش و جەستە چ لە کاتی کاری ڕۆژانەمان بێت وەک ئیشوکاری ناوماڵ یان ئیشوکاری دەوام یان دوکان و چ لە کاتی ئەنجامدانی یاریەکان بێ وەکو یاری تاک بێت یاری تێنس بێ ڕاکردن بێ بۆکسێن بێت یان یاریە بە کۆمەڵەکان وەکو یاری تۆپی پێ بێ یاری باسکە بێ یاری تۆپی فوتساڵ بێ یان تۆپی دەست بێ یان بالە بێ هەتا دوایی دواتر باسی زاراوەکانی وەرزشمان کرد پەروەردەی وەرزش و پەروەردەی جستەیی کە لەیەک نزیکن و چی جیاوازیەکیان هەیە دواتر هاتنە سەر چالاکی وەرزشی و مەشق و ڕاهێنان و لێهاتووی جستەیی و زانستی وەرزشی و باسی ئەومان کرد کە چالاکی وەرزشی و مەشق چی جیاوازیەکیان هەیە و چەندێک چالاکی وەرزشی گشتگیرترە واتە مەشق و ڕاهێنان بەشێکی گەورەیە لە چالاکی وەرزشی بەڵام مەشق و ڕاهێنان بۆ ئەوەیە کە پلانی بۆ دابنەی بتەوێ لایەنێکی لەشی خۆت پێش بخەی یان بتەوێ بەهێزترێکی یان بتەوێ کارامەکانی یاریەکان بەدەست بهێنی دواتر باسی گرنگی و سوودەکانی وەرزشمان کرد چی لە ڕووی جەستەوە
چ لە ڕووی تەندروستیەوە چ لە ڕووی سایکۆلۆجیەوە بێ و چ لە ڕووی کۆمەڵایەتیەوە. خوێندکارانی ئازیز، دوای ئەوەی کۆتاییمان هێنا بەوانەی ئەمڕۆمان، ئێمە ئەم سەرچاوانەمان بەکارهێنا کە سوودی لێوەرگرین بۆ وانەی پەروەردەی وەرزش بۆ وانەی ئەمڕۆمان. بۆ زانیاری زیاتر ئەتوانن سەردانی ئەم سەرچاوانە بکەن. لە کۆتاییدا زۆر سپاستان دەکەم، سپاس بۆ گوێگرتنتان و من ئامادەم لە خزمەتتانە بم بۆ هەر پرسیارێک. زۆر سپاس، کاتێکی خۆش.